سڵاوتان لێبێ بینەرانی ئەم پۆدکاستەی Next Step، هەروەها ئەڤین خان بەخێر بیت. خۆشحاڵم کە ئەم فرسەتە هەیە و لە نزیکەوە دانیشین هەوڵین بە وردی باسی مێژووی دروستبوونی دەست پێشخەری Next Step بکەین و هەروەها ئەو دوو ساڵەی کە تێی پەڕانوە وەکو ئەزموون و هەموو ئەو بیرۆکانەی کە لە دوای دوو ساڵەوە هێناویەتە سێەم ساڵ و کۆتاییەکەشی بەوە هێنین کە پلان و ستراتیجی درێژخایەنی Next Step چیە بێت. با سەرەتا لەوە دەست پێ بکەین کە وێڕای بەخێراتن تەبعەن ئەمیر خان جەنابە وەکو ڕێکخەری دەست پێشخەری Next Step و هەروەها هاو دامەزرێنەری دەست پێشخەریەکە من بەش بە حاڵی خۆم وەکو هاوڕێیەکی خۆت وەکو کەسێک کە ئیشمان زۆر کردووە پێکەوە بڕوام پێتە و حەزەکەمەوەش پێ بڵێم کە دەستخۆشیم هەیە بۆ ئەم هەنگاوە زۆر زۆر گەورەی کە ناوتانە. با بینە سەر مێژووی دروستبوونی Next Step. ئەمە چ gap ێک، چ بۆشاییەک، چ فەزایەکی بەتاڵ وای لە دوو گەنج کرد لەم شارەیە بیر لەوە بکەنەوە کە دەست پێشخەریەک و پلتفۆرمێکی گەورەی وەکو Next Step بێتە ئاراوە؟ زۆر سپاس کاک سۆران. تەبان پێم خۆشە کە لە پۆدکاستێکی بچووکە کۆبووینەتەوە کە وەکو ماڵێکی بچووک وایە. تەبعەن دەستپێشخەری بۆ Next Step ئەتوانم لێرەوە ناوی کاک ئامانج عەلی کە هاوپیشەین و هاوکاری یەکین ئەم دەستپێشخەریە لەوێوە دەستی پێکرد کە بازاڕی کار زۆر زۆر پێویستی بە کادری چالاک بوو و کاتێکیشا کە لە کۆمپانیای خۆمانە لە کلیک کە تەماشامان کرد زۆر جار کە هۆڵمانەیە خەڵک بهێنین و خەڵک دابمەزرێنین ئەو پیشەییەی کە کاری تیا ئەکرد ڕەبتی نەبوو بەو بەشەی کە خوێندبووی. زۆر کەس هەبوو کە خۆی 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 پێگەیاندبوو. لەبەرئەوە تەماشامان کرد پێویستییەکی زۆر زۆر هەیە کە خوێندن ببەسترێتەوە بە بازاڕی کارەوە و هاتین بیرمان لەوە کردەوە بزانین بە چ شێوازێک ئەمە بکرێت. ئەوە بوو کە لەگەڵ هاوڕێیەکی بەڕێزیشمانە کە ئەو کاتە لەوێ بوو، کاک ئەلەند، پێکەوە ئەم قەرارە درا و هاتین ئەم دەستپێشخەرییەمان دروست کرد. زۆر باشە کەواتە هەستان بە ئەو بۆشاییە کردووە کە چ بۆشاییەکی زۆر هەیە بۆ تەلەبەی پۆلی دوانزە و ئەوانەی کە لەو مەرحەلەیە تووشی سەرگردانی و سەرلێشێواویەکی زۆرە بن کە نازانن ڕووبکەنە کوێ و پەنا بەنە بەر کۆمەڵێک خەڵک کە ڕەنگە ئەوان تەماحەکەیان بەس لە گیرفانی تەلەبەکەیا بێ بەس تەلەبەکە هیوایەکی گەورە ئەی با بەرەو لای ئەوان یانی ئەم هەموو کێشانە وای کرد کە Next Step لە ئاخیرا ساڵی یەکەمی ڕوویا و کەوتە سەر پێ و خەڵک گوێی لەم ناوە بوو بە تایبەتی ئەو ژمارە زۆرەی فێرخواز کە لە هەرێمی کوردستانایە ئەفو بگرم لە ڕاستیامە باسی توێژێکی زۆر گەوراکەین توێژێک کە کاریگەری هەیە لە مەرحەلەی خۆیان کە مەرحەلەی وەرگیرانیەتی لە زانکۆکە یاچکە ئەگەر بە شێوازێکی دروست و ڕێک و پێک نەچێتە ئەو شوێنەی کە خۆی حەزی لێتی و خوازیاریەتی و با بڵێن گونجاوە بۆ ئەو ڕەنگە داهاتوەکەشی ینی لە ئاخیرا ئەو بەرهەمەی کە لی دروستە بێ ئەگەر بارزی خۆی نەچووبێتە بەشێکەوە و بەشەی تەواو کردبێ نابێ بە کادرێکی فعلی بۆ کۆمەڵگا. تەبعەن. یانی ئەمە چۆن چۆنی لە Next Step ا ئەم ئەم کێشەیە مەسەلەن بە جۆرێک لە جۆرەکانە توانین بڵێین ئیشی لەسەرەکرێ نەک حل کراوە ڕەنگە ئەمە درێژە بکێشێ. ئەوە نیە لە سەرەتاوەکو باسم کرد کە ئێمە پێویستیەک هەبوو مانزانی کە ئەو خوێندنەی کە خوێندرێن نابچێتەوە بازاری کارەوە هەر لەوێ شەوانێ ئەی تەماشامان کرد و وتمان پێویست دەکات ئەو خوێندکارانەی کە لە پۆلی دوانزە دەرئەچن هەڵبەت کە کێشەیەک هەیە یعنی ئایا کێشەکە کللتوری بێ کێشەکە ئاراستەکردن بێت شتێک نییە بۆ خوێندکارانە بڵێ کە بازاری کار ئەمەی پێویستە ئەم جۆرە بەشانە ئەم جۆرە زانکۆیانە هەن تۆ ئەتوانیت تەنها تەنها لە قاڵبی دەرەجەیەکا خۆت نەبەستیتەوە بەڵکو چاوکرانەوەیەک دروست ببێت سەرەکەی لێرەوانێ ئێمە دەستمان پێکرد کە ناوی Next Step هەڵبژێرین و ناوی بنین هەنگاوی داهاتوو و دواتر بیکەینە دەستپێکی هەنگاوی داهاتووی خوێندکار لە پێناو ئەوەی کە ئەم ئاراستانە وەکو دەستپێشخەریەک وابێ بۆ ئەم خوێندکارانە پاشان لەو بابەتەوە دەست پێکەم من لە هەموو جیهانە ئەم ئەم شێوازە لە کارکردنە هەیە کە کاتێکە خوێندکاران بەرەو ڕووی زانکۆ ئەکرێنەوە پێوترێ orientation. ئەبرێن بۆ زانکۆکان پیشانیان ئەدرێت بەشەکانیان بۆ ڕوون ئەکرێتەوە لێرە چەند زانکۆیەکی کەم هەیە ئەمە بکات و پاشان ئەمە کە خۆی لە ئەسڵا ئەرکی زانکۆکانە کە جێبەجێی بکەن ناکرێت خوێندکار لە ئامادەییەوانێ هیچ فکرەیەکی نەبێ لەسەر زانکۆ و لە خۆیەوە بەشێک هەڵبژێرێ یەکەم ڕۆژ کە وەرئەگیرێ لە شوێنەکە ئینجا زانکۆکە ببینێت پێویستە پێشتر بینیبێتی چونکە ڕەنگە بە درێژایی تەمەنی گەنجی وا بیری کردبێتەوە حەزی لە بەشێک بێ بەڵام کاتێک کە زانکۆ ئەبینێت جیاوازی لە لابەکانە ئەبینێت جیاوازی لە شێوازی دەرس خوێندنەکانە ئەبینێ ئەویش خەونەکەی بگۆڕێ و دواتر خوێندکارێکی باش و کادرێکی باشی لێ دەربچێت ئەمە بەشێکە لەو بەشەی کە Next Step دیاری ئەکات کە ئێمە بە یەکجار چەندین زانکۆ پەیمانگا ئەهێنینە یەک شوێنەوە کە هەنێکیان یعنی هەریەکە و بە شێوازی خۆی زانکۆی خۆی نمایشەکات و پیشانی خوێندکارەکانی ئەیە کە ئەمە چاوکرانەوەیەکی زۆر زۆر بەربڵاوە بۆ خوێندکار کە ڕاستەخۆ پێشەوەی کە زانکۆکەی هەڵبژێرێت قەرار لەسەر ئەوایە کە ئایا ئەو ئەو بەشە هەڵبژێرێ ئەو زانکۆیە هەڵبژێرێت و تەنانەت offer اتەکان یان scholarship یان هاوکاری دارایەکان چۆنن بۆ خوێندن لەو زانکۆیانە. توانین بڵێین ئەمە گەشتێکە بۆ ئەو فێرخوازانە لە سێ ڕۆژە ئەتوانن ژمارەیەکی زۆر زۆر زانکۆ لە نزیکەوە بینن و خەڵکەکانیان ببینن و ئەزمموی زانکۆکە بکەن بۆی کە بزانن ئایا ئەمە ئەو ئاراستەیە کە ئەو هەڵیەبژێرێت یاخود نا. بەڵێ. پرسیارێکی تر تخوا حەزمە کرد ئەوە بکەم بۆچی مادام باسی مێژوەکە یەکەین فرسەتە بۆچی وشەکە ئینگلیزیە ینی بۆ کوردی هەر هەنگاوی داهاتوو کە خۆت ئەڵێی ئەوەیە بۆچی وانە بوو؟ من پێم وابێ کاتێکە پرۆژەیەک دروستەکەی ینی ئەوە کەوێتەوە سەر ئەو کەسانە کە چ ناوێکی لێنێ توانی XYZ هەر ناوێکی لێ بنیت و لە هەمان کاتیشا ئێمە زۆر بیرمان لەوا کردەوە کە ئەم پرۆژەیە وەکوە پرۆژێکی تر لە جیهانا بیناسێنین. نەک تەنها بەوەی کە سەراحەت بیرمان لە هەنگاوی داهاتوو کردەوە بەڵام لەبەر ئەوەی کە ڕێنووسی لاتینی لە دیجیتەڵا زۆر زۆر هاودەنگ نییە هەر یەکەو بە شێوازێک ئەینووسێت ئێمە دەستگایەکی وشەسازیمان نییە بۆیە قورس بوو ئەگەر هەنگاوی داهاتوو هەنێک بە W ئەینووسێ بە I ئەینووسێ بە Y ئەینووسێ قورس بوو دواتر بۆ بۆ دۆزینەوەی براندەکە لە لە دیجیتەڵا لەبەرێکە خۆمان بەشێک لە ئیختساسەکەمان دیجیتەڵە بۆیە بۆیە بەو شێوازە بیرمان لەکردەوە پاشان Next Step کە ناوەکەیمان بە ئینگلیزی هەڵبژارد یعنی دڵنیام لەوەی کە فەرقێک ناکات لەوەی کە هەچ ناوێک بێت چونکە هەر کەسە و کە پرۆژێک دانێ بە زەوقی خۆی بە دڵی خۆی کە بۆ ئەو براندە باش بێت ناوەکە هەڵئەبژێرێت کێشێکمان هەیە لە ناوەکەیە تەنها ویستم نەوەکە پرسیاری چەند تەلەبەیەک بێ کە لە دڵیان نابێت با لێرەوە جوابەکەی ئەوە ئەوەش کاتێک کاکە ینی باسی Next Step مان کرد سەراحەت لە هەڵبژاردننی ئەو ناوەیە یانی ئەم ناوە هەم بۆ گەنجەکانی خۆشمان ئاسانە یانی زۆرینەی کە زمانی ئینگلیزی تێئەگا و لە هەمان کاتیشا یەکێکە لە خەونەکان کە Next Step براندێکی جیهانی بێ ئێمە ساڵانە کار لەسەر ئەوە بکەین نەک بە تەنها زانکۆی زانکۆ پەیمانگای ناوخۆی بەڵکو زانکۆ پەیمانگای نێودەوڵەتیش بێنین کە خۆشببختانە ئەم ساڵ کارمان لەسەر ئەوە کردووە پێم وابێ لە ناو ئەجێنداکەیە بینیمان کە نزیکەی چوار زانکۆ لە دەرەوە هاتوون و ئەمە دەستپێکە ئەمە تەنها سەتایەکە بۆ ئەوەی کە زانکۆی زیاتر بێن وابزان پێشتریش باسی ئەومان کردووە کە بەڕاستی ئەمە فرسەتێکی گەورە بێ لەبەرەوەی کە درگا بۆ مەسلەی scholarship ەکانیش بە گەورەترە کرێتەوە لە بەردەمی ئەو خوێنکارانەیە چونکە گە قەرار بێ چانسی فێرخوازێک بەرز کرێتەوە بەڕاستی ئەو کاتە ینی ئەو ڕۆژەی کە تەخەڕجەکە لە شەژوە ئەو ڕۆژەی کە بڕیارەیە لە چ زانکۆیە بخوێنێ ئەو ئەو فترەیە فترە ڕاستیەکەیە بۆی کە ئەو بڕیارە بات. کاک سۆران لێرانە ئەگەر قسەم پێ نەبڕیبێتی حەزەکەم باسی ئەوە کەم کە پرۆژەی Next Step زۆر زۆر هەنگاو بە هەنگاوە یعنی ساڵانە بە پێی ئەو هەنگاوەی کە توانیومانە بیپێکین شتی زیاترمان زیاد کردووە. لەبەرئەوەی کە بابەتی پەروەردە و خوێندن بابەتێکی زۆر بەرفراوانە و لە هەرێمی کوردستان و لە عێراقا پێویستەکە تازەگەری زۆر زیاتر دابنرێت پێویستەکە policy زیاتر دابنرێت و پێویستەکە ئەو ئەو مەجالە زۆر بەرفراوان بکرێت accessible بێت بۆ بۆ خوێنکار و بۆ ئەو کەسانی کە لە مەجالەیە کارەکەن بۆی ئێمە لە سەرەتای یەکەم ساڵە تەنها توانیمان چەند زانکۆیەکی ناو شاری سلێمانی بهێنین و و چەند زانکۆیەکیش لە شاری هەولێرەوە بەڵام بۆ ئەمساڵ هەموو کوردستان و و لە هەمان کاتا بەغداد و بەسڕە و ئەوانەش هەوڵمان ناوە کە زانکۆ بهێنین و بە خۆشحاڵی و دەرگایەکی زۆر زۆر کراوەتەوە چونکە شتێکە بۆتە واقع زانکۆکان خۆشیان ئەیانێ بەشداری بکەن لەبەرەوەی کە خوێندکار پێویستێکی زۆری بۆ ئەم بابەتە هەیە ئێستا. بۆ ئەمساڵ ئەو زانکۆیانەی لە سلێمانین، لە هەولێرن، لە دهۆکن، لە بەغدادن، لە دیالەن، هەوڵمان ناوە کە ڕێژەیەکی باشیان بهێنین، کە ئەمە دەرگاکردنەوەیەکی زۆر باشە کە خوێندکار لە باتیەوەی کە شار و شار بگەڕێ لە یەک شوێنا لە شارەکەی خۆیا زانکۆکان ئەبینێ و جگە لەوە ئەمە تەنها هێنانی زانکۆکان نییە لە دەرەوەی کوردستان و لە ناو کوردستانە بەڵکو هێنانی خوێندکارەکانیشە کە ئێمە ئەمساڵ یانی چەندین خوێندکار لە شاری هەولێر و دهۆک و لە هەڵەبجە و لە قەزا و ناحیەکان ئەهێنین لەسەر کولفە و لەسەر تێچووی نێکستێپ بۆ ئەوەی کە ئەم خوێندکارانەش access یان هەبێ کە ئەم زانکۆیانە ببینن کە دڵنیام ئەوانش لە شارەکانی ترەوە پرۆژەیەکی هاوشێوە نییە کە بتوانێت بە یەکجار کۆمەڵە زانکۆ و پەیمانگای زۆر زۆر باشیان پێ بناسێنێت و لە هەمان کاتیشا سەرەڕای ئەوە ڕێکخراویشیان پێ بناسێنێ و کۆمپانیاشیان پێ بناسێنێ کە ڕەبتیان کاتەوە بە بازاڕی کارەوە. باشە ئەمە بە نسبەتی ڕابردووەوە دوو ساڵی پێشتر تێگەشتین ئێستا لەم فرسەتە کەمەی کە ماومانەوە پێم وابێ دوو دەقە و نیو و ئەوانەمان ماوە بە خێرایی پێمان بڵێ کە ئەجێندای داهاتوو چکە ئەوەی کە من بزانم ڕەنگە دووسێ حەڵلقەی ئاوا خۆشببختانە اینجا بەرگەی ئەو هەموو هەواڵە باش و خۆشە بگرێت کە بۆ تەلبەی پۆلی دوانزە هەیە تەنانەت بۆ خوێنکارانیش هەیە چکە ئێمە باسی پەرەپێدانی تواناکانیان ئەکەین لە دوای خوێندنیشەوە کە ئەمە شتێکی باشە باسی مەسلەی بەردەوامی ئەەکەین بەردەوامی و ژینگە پارێزی کە کۆمەڵێک ڕێکاری باش ئەم ساڵ نەکستێپە گیرێتە بەر لەبەرەوە من هەستەکەم فرسەتی ترمان پێویست بێ بەڵام لەم فرسەتە کورتەی کە ماومانە باسی ئەو پلانە استراتیجی و داهات و نیگەریەمان بۆ بکە کە نەکستێپ لەسەر ڕێیەتی. تەبان نێکستێپ پلانێکی ستراتیجی پێنج ساڵەمان هەیە و دواتر لە دوای ئەوەش بەرەو پ ساڵ ئەوەی کە ئەم سێ ساڵە کاری لەسەرەکەین دروستکردنی کللتورێکە بۆ بابەتی پەروەردە و خوێندن کە پێویست دەکات لە شوێنێک ئێمە بتوانین ئاراستەی خوێندکاران بکەین بەرەو داهاتوویەکی باشتر و لە هەمان کاتە نێکستێپ توانای ئەوەی هەیە کە بۆ ئەم ساڵ round table ێک بکە تاکو تێبگەین زیاتر کە ئەو داواکاریانە و ئەو policy ە تازانە چین کە پێویست دەکات لەناو پەروەردە و خوێندنا گۆڕانکاری تیا بکرێت کە بە خۆشحاڵیەوە ئەو دروشمەی کە ئەمساڵ هەڵمانبژاردووە لە خۆوە نییە کە باس لە quality خوێندنەکەین کە باس لە دەرفەتی کار و بازاڕی کارەکەین و لە هەمان کاتا ژیری دەستکرد کە ئەمە پلانێکی درێژخایەنی نێکستێپە کە بتوانین ئەو خوێندکارانە ئامادە بکەین بەرەو بازاڕی کار بۆ ئەو شێوازەی کە کۆمەڵگا پێویستێتی لە پێناو گەشەدان بە لە کۆمەڵگەیە چونکە ئێمە پێویستەکە کادری باش دروست بکەین و ئەو گەنجانەمان کە خوێندن تەواوەکەن کاریان هەبێت بۆیە پرۆژەی نێکستێپ پرۆژەیەکی دوور و درێژە و ساڵانە پلانی تازەمان ئەبێت و بە خۆشحاڵیەوە لە یەکەم ڕۆژی نێکستێپا ئێمە پلانی پێنج ساڵەمان بڵاو ئەکەینەوە کە لەمە دوا چی ئەبێت چونکە پرۆژەی نێکستێپ یەک جار نییە ساڵی یەک جار ڕوو نایات بۆ لەمەودوا بەڵکو لە چەندین بعدی تری پەروەردەیە خۆی ئەبینێتەوانێ و دەستپێشخەریمان ئەبێت و تیمێکی زۆر باش و چالاکمان هەیە کە زۆر بە دڵسۆزیەوە هاتوونەتە ناو ئەم بوارەوە و لە هەموو لایەکە کار لەسەر ئەوەکەن کە ئەتوانم بڵێم ئەم پرۆژەیە ئەچێتە یەکێک لە ئەچێتە ناو پێنج لە خاڵەکانی حەڤە خاڵەکەی یوئێن کە بۆ دەستپێشخەری و گەشەپێدانی کۆمەڵگە و وڵاتان کاری لەسەر دەکرێت. کەواتە فرسەتی زۆر زۆر ئاڵتونی و چاک چاوەڕێی ئەو کەسەیە کە ئەمساڵ چانسی ئەوەی هەبووە لە تەلەبەی شەش بێت و ئێستا درگای نێکستێپی بەڕوا کراوەیە بۆیە لێرەوە پەیامی دوایی خۆت بنێرە لەم پۆدکاستەیە کە چۆن چۆنی داوا لەو فێرخوازانەکەی بێن بۆ نێکستێپ. تەبعەن نێکستێپ بۆ خزمەتی خوێندکارە و هەموو شتێکیش بۆ خوێندکار لە ناو نێکستێپا بە خۆڕاییە هەموو ئەو access ی پانێڵ و workshop و بینینی زانکۆ و پەیمانگا و کۆمپانیا و ڕێکخراو و لە هەمان کاتا هەرچ شتێک لە ناو نێکستێپا هەبێ بە پڕکردنەوەی زانکۆڵاین و بە وەرگرتنی scholarship هەمووی لە خزمەتی خوێندکارایە بۆ ئەوەی کە خوێندکار بتوانێ هەنگاوێکی و دەستپێکێکی هەنگاوی باشتر بنێ، بۆیە داواکارم لێیان کە لە هەر شارێکەوەن پەیوەندی بکەن بە نێکستێپەوە بۆ ئەوەی کە بیانهێنن ئەگەر لە ناو شاری سلێمانیشان خۆیان بتوانن لەگەڵ خێزانەکانیانە بێنە نێکستێپ چونکە ئەمە دەرفەتێکی زێڕینە بۆ خوێندکاران و لە پێناو خزمەتکردن بە پەروەردە و خوێندن و بەو گەنجانەیە دروست کراوە. ئەوەی کە من داواکار بم ئەوەیە کە زانکۆڵاین پڕ مەکەنەوە لە دەرەوە، وەرن لە نێکستێپ پڕی کەنەوە، وەرن دەرفەتی خوێندن و scholarship بەدەست بێنن، وەرن زیاد لە 30 زانکۆی نێودەوڵەتی و ناوخۆیی و هەرێمی کوردستان و عێراق ببینن. بەهیوای سەرکەوتن بۆ هەموو فێرخوازان و بۆ جەنابیش سوپاست دەکەم مانوو نەبی. زۆر زۆر سوپاس. دەست خۆش. ممنون.